سڵاوی خواتان لێبێت. لە ڤیدیۆکی نوێ و تازەوە گەڕاینەوە لاتان. ئەمجارە لە ڤیدیۆکی فێرکاریەوە باسی بەرنامەیەکی زۆر نایابتان بۆ دەکەین. بەرنامەیەکە دەتوانیت یاریە کۆنەکان، ئەگەر تۆ عاشقی یاریە کۆنەکانی، دەتوانیت بەم بەرنامەی یاریە کۆنەکان بکەیت لەو کۆنسۆڵانەی کە دەستت ناکەوێت یان یاریەکانیان دەست ناکەوێت لە بازاڕەوە، وەکو یاریەکانی پلەیستەیشن 1 و پلەیستەیشن 1 و نینتاندۆ NES و نینتاندۆ DS و چەندین کۆنسۆڵی کۆنی تر وەکو سیگا و ئەوانە. ئەم بەرنامەیە کە دەیبینن، بەم بەرنامەیە دەتوانیت یاری هەموویان ئەنجام بدەیت. ناوی ئەپەکەش Happy Chicken Emulator ە. دێتە سەر، وەک دەیبینن لێرە نامە ڕووکاری بەرنامەکەیەوە. هەر وەک دەیبینن شتی شاز و نایابی تێدایە و دەتوانیت دیاریان پێ بکەیت و لەم بەشەشدا دەتوانیت ئەم کۆنسۆڵانەی کە دەیبینن، دەتوانیت یاری ئەم کۆنسۆڵان داونلۆد بکەیت و بە هەمان کۆنتڕۆلی هەمان کۆنسۆڵ یاری پێ بکەیت. لەسەر پادەکەی دێت بەسەر شاشەکەوە، یاخود دەتوانیت کۆنتڕۆلەرێکت هەبێت کە لەگەر مۆبایل connect ی بکەیت و پێی بێت. ئێمە و یاریان پلەیستەیشن 1 کە هەر وەک دەیبین، ئەوە هەموو یاریەکانی پلەیستەیشن 1 لێرەدا هەیە. هەرچەند بچیتە خوارەوە یاریەکانی هەموو پیشاندا. لە بەشی search یش ناوی هەر یاریەک بنووسیت، ئەوە لە هەر کۆنسوڵەکان، لە هەموو کۆنسوڵەکان ئەگەر هەیبێت ئەوە دەتداتێ. Resident Evil 3، Resident Evil 3 هەروەک دەبین لە سیگا DC و لە پلەیستەیشن 1 هەیە. ئەمە Resident Evil 3ەکەی سیگا DC دادەگرین. ئێستا لە بەشی get دادەگرین و چاوەڕوان دەکەین تاکو داونلۆدەکەمان دەدات. ئێستا داونلۆد دادەگریت لە تەنیشت وێنەکە. ئێستا داونلۆد دەبێت، بەڵام ئێمە pause ی دەکەین، جارێ نامانێت داونلۆد بێت. هەروەک دەبینن ئەمانە یاریەکان بوون و ئەمانەش بەشی کۆنسۆڵەکان. وەرەوە دەتوانیت یاریەکانی PSP تێدا داونلۆد بکەیت کە یاری زۆر شاز و نایاب و سەرکەوتووی تێدا، هەروەکو یاریەکانی God of War و ئێستا دەنووسین God of War. ئەمە نایەتات، نازانم بۆچی. ئێستا دەینووسین بزانین، دەگەڕین، دیسان دەینووسینەوە بزانین. God of War لە بەشی سەر God of War، God of War Ghost Spartan لێ دەدەین. ئەمە یەکە لە بەشە exclusive ەکانی God of War بۆ PSP، exclusive ە تەنها بۆ PSP. وەرەوە دواتر کۆمپانیاکە سانتا مۆنیکا بە HD Collection لەگەڵ ئەم بەشیان کە God of War Chains of Olympus ە کە exclusive ن هەردووکیان، بە HD Collection داهینا بۆ پلەیستەیشن 3 کە ئێستا هەر کەسێک بێت دەتوانێت داونلۆد بکات. هەروەها یاریەکانی GTA Vice City Stories، هەروەها GTA یەکی تریشی تێدایە کە دەتوانیت داونلۆدی بکەیت و یاری پێ بکەیت. دڵنیام کە زۆر بەدڵتان دەبێت. هەروەها Assassin's Creed و ناروتۆ و چەندین یاری تر وەکو Need for Speed و Dragon Balls و Spider-Man و Crash و چەند یاریی تێدا. هەروەها ئەمە تەنها تایبەت نییە بە کۆنسۆڵ، وەکو بۆ یاریەکانی مۆبایلیش دەتوانیت داونلۆد بکەیت. بەڵام لێرە لە بەشی play دەتوانیت ئەو یاریانەی کە داونلۆد کردووە یاری پێ بکەیت، وەکو ئێمە شینمو لەگەڵ ئەلادین چەندین یاری ترمان داونلۆد کردووە. ڕەمەش بەشی ئەم سەهمەی لای سەرەوە تەنیشت دەستکەکە بەشی downloader ە کە لێرە دەتوانیت داونلۆدی شتەکان بکات و ئەو شتانەی دەتەوێت تەواوی بکات و لێر لەم بەشی play دەردەخات. بۆ مەزەت ئێستا نامزانیوە چیە. لە بەشی ئەم بەشەی کۆتایی لە manage ئەکاونتەکەی خۆتە، دەتوانیت sign ی کەیت و ئەکاونتێک دروست بکەیت. بزانین چیمان بۆ دەبێتەوە. ئێستا هەروەک دەیبینم بە زمانی سینیە، ناتوانم بیخوێنمەوە، لێی تێناگەم بە تەواوەتی، بۆیە ئێمە نازانین. جارێ هیچ قسەیەک لەسەر ناکەین، دێینە بەشی play. ئەم بەشی fight ش ئەو یاریانەی تێدایە کە boxing و fighting ن، هەروەکو Tekken و WWE و ئەو یاریانەی تر کە کۆنەکان و ئەوانەی تر کە تایبەت بوون بە fighting وانە. هەروەک دەبین PUBG Mobile، PUBG چینی و PUBG Battlefield یش تێدایە. لە بەشی ئەندرۆید دێتە سەر یاریەکانی ئەندرۆید. هەروەک دەبین PUBG Mobile Battlefield نووسراوە، PUBG Mobile چینیەکەیتی Armytek، هەروە Need for Speed و Pro Evolution Soccer و Soccer و Super Mario Bros و Plants vs Zombies و GTA Vice City Stories و Max Payne و چەندین یاری تری تێدایە وەکو Shadow Fight 2. وەروەها ئەم یاری کە دەیبینن Mount and Blade Warband، یاریکی تابڵێی نایاب و سەرکەوتووەش، شەڕە شمشێرە و هەروەها لە PC یش کردوومە، زۆر بەدڵ بووە. و هەروەها ئەمان یاریانەی ئەمە Avengers ە، Avengers Infinity Infinity. بەڕاستی Avenger ێکی زۆر نایابە، exclusive بوو بۆ ئایفۆن 4 کە بۆ هیچ مۆبایلێکی تر نەمبینی دانرێتەوە. ئەو کاتە لە ئایفۆن 4 کردوومە، ئایفۆن 4. یاریی زۆر زۆر بەهێز و بەتوانە و بۆیە هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت، بە دڵتان بووبێت و هەروە لایک و subscribe بیر نەچێت، هەروە ڤیدیۆکە share کە بۆ هاوڕێیانتان تا سوودی لێ بگرن. خواتان لەگەڵ.